حکومەتی هەرێمی کوردستان لە دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بڕیاریدا کە خۆراک و پێداویستی خواردن بۆ هەموو خێزانێکی کەمدەرامەتی کوردستان دابین بکەن و هەڵمەتەکەش تا ئێستا بەردەوامە. بەڕێوەبەری چاودێری و گەشەپێدانی هەولێر دەڵێت بۆ سێیەم جارە هاوکاری خۆراکی بۆ خێزانی کەمدەرامەتەکان دابین دەکرێت و تا ئێستاش لە سنووری هەولێر نزیکی 200,000 خێزان سودمەند بوون. هەستاین بە گواستنەوە و بە دابەشکردنی هاوکاری بەسەر 170,000 خێزان لە سنووری پارێزگای هەولێر. ئەم هاوکاریە پێک دێت لە برنج و زەیت و بە هاوکاری لەگەل پارێزگای هەولێر، بە هاوکاری لەگەل قایمەقامیەت و ناحیەکان. ئێمە ناوەکانمان ئامادە کردوونە و ئەوانەی کە سوودمەند دەبن لەو هاوکاریە منداڵی بێ سەرپەرشتن، بێوەژنن، کەمەندامن، کرێکارن، کرێچین و هەروەها ئەو خێزانانەی کە سەر و خێزانەکانیان زیندانین. بەشێک لە خاوەنکاران و بازرگانان بەشدارن لەم هەڵمەتەی حکومەتی هەرێمی کوردستان و لە دابینکردنی پێداویستیەکانی گواستنەوەی خۆراک بۆ شار و شارۆچکەکان. ئەمە بازرگانێکی هەرێمی کوردستانەوە و دەڵێت ئەرکی هەموومانە لەم قۆناغە پشتگیری حکومەت بکەین بۆ ئەوەی بارودۆخەکە تێپەڕێنین. کە ئەو مستەعداتە کرایە ئەمیشە بەشدار بین لە گەلیان هاوکاری ئەو خەڵکی کەم دەرامەت بکەین. ئەو سەعرەش ئەوەی نییە کە بکەین، بەس ئەمەش وەکو بەشدار بین لەگە حکوومەتی خۆمان و لە بوو خەڵکی کەم دەرامەت و ئەوانە کە ئەمەش هاوکار بین لە گەلیان ئەوەی لێوەم بگۆزینەوە. تا ئێستا بە سێ هەڵمەت حکومەتی هەرێمی کوردستان خۆراک و پێداویستی ڕۆژانەی گەیاندۆتە دەستی 312,000 خێزان و بڕیاریشە لە ماوەیەکی نزیکدا بڕی 100,000 دینار بدرێت بە هەر خێزانێکی 1000 کە ناوی تۆمار کراوە و تا ئێستاش 140,000 خێزان ناوێن تۆمار کردووە. ڕێناس عەلی، کوردستان 24، هەولێر.